دوتوال بو پاراستنی کرکوک دستی پی کردوا لا کنگره یکدا لیوا جمال تاهیر بر روبری گشتی پولیسی کرکوک رای گیان لسر بر ریاری لیجنه امنی پارزگای کرکوک اتیم یک پیکن روا بو لیکولینوا لپرسند نامنیکانی شاری کرکوک لا کنگره کدا محمد خلیل اندامی لیجنه امنی پارزگای کرکوک رای گیان هندیگ لاین کار لسر ودکن لر ری انجام دانی کاری کشتن و رفاندن پیوندی میجوی نیوان پیکاتکانی کرکوک بشیوینن لگل جنابی پارزگا کسروچی لجنه امنی کوبوی نوا سبارت بو حالتانی که روی دال لو حفته لو چار پیز راجع پیشتر که چند حوادثی چی اختیالات بو لمنطقی حی نصر و لمنطقی مقداد لو شوینانا که براستی اوانا دست دریجیک بو که کراسر مجموعه اگل هاولاتیان و کردیشی تیدا بو بلا نسبتی زوری عرب بو و ایما استاکا بریار درا که ایما فریق چی عمل دادنین بو تحقیق کردن لو زریمانا و هر بۆ ئەوەی بگەینە نەتیجە و هەروەها بزانین چێ ئەو لە پشت ئەو کارە ساتانەیە ئەوە لە لایەک تژێ ئێمە ئێستاکە دیسان ئێمە دوێنێ کە لە کۆبوونەوەی خۆمان بڕیارماندا کە چەندین مەفارزی تریش لەو شوێنانە زیاد بکەین بۆ ئەوەی بتوانین مەجاری ئەو ئیرهابیانە یاخود ئەو خارجە ئەوانەی کە لە دەرەوەی قانونن بتوان ئەو کارە تیرۆریستیانە جێبەجێ بکەن و ئەنجامی بدەن و من هیوادارشم لە هەموو هاوڵاتیان بەڕاستی هاوکارمان بن بۆ ئەوەی ئەو زانیاریەی کە لایەنە یاخود هەر کاتێک شتێک دەبیتن ئاگاددارمان بکەنەوە چ پێشی حادیسەکە و چ دوای حادیسەکە بەوەی بگەینە ئەو پیاوە خراپانەی کە ئەو کارانە ئەنجام دەدەن لەبەرەوەی ئێمە پۆلیس هەرچەند هێز و توانای هەبیتن بەڵام پێویستیمان بە هاوکاری هاوڵاتیان هەیە و گەیاندنی زانیاری بۆ ئێمە شتێکی زۆر زۆر مهمە و هەروەها زۆر هاوکاری ئێمە و خۆشیان دەکاتن بۆ ئەوەی چیتر لەو کارانە ڕوونەداتەوە لەناو شاری کەرکووم ئێمە بە هەموومانەوە بە هەموو ئەجزەی ئەمنی و هەروەها بە جەنابی سەرۆکی لیژنەی ئەمنی جەنابی محافظی ئێمە ئیهتمام بەوەی دێن کە هیچ حالەتێک ڕوونەدا هەر حالەتێک ڕوونەداتن بەڕاستی بۆ ئێمە ناخۆشە و هەموو شوێنەکان لای ئێمە مهمن و بەتایبەتی ئەو شوێنانەی کە ئەو کارە ساتانەی لێبووە ئیهتمامێکی زیاتریش پێدەن و ئینشاءەڵڵا بە هەول و توانای ئەجزەی ئەمنی و پۆلیس و هاوڵاتیان ئینشاءەڵڵا دەگەینە ئەو ئەنجامدەرانەی کە ئەو کارە تیرۆریستیان ئەنجامدا و ئینشاءەڵڵا حالی مەحکەمەشیان دەکەین ئەنجومی پارێزگای کەرکۆک بڕیاریدا لە مانگی ئەیلولی داهاتوودا نرخی هەر ئەمپێرێکی کارەبای مۆلەیدا 5